چ شتێک عود و گیتار و کلینیکی پزیشکی بەیەکدیەوە دەبەستێتەوە ئەگەر لە پشتیەوە مرۆڤێکی فرەبەهرە و لێهاتوو نەبێت. ماڵی دکتۆر کازم کاکەوەیس نامۆ و سەیرە، پەیکەرسازی و دەستڕەنگینیەکانی لێرەدا چرۆ دەکەن، لەبەر خۆشیەوە جارجار گۆرانی دەڵێت. ساڵی 2000 یەکەمی ڕانیا بوومە، دواتر لە کولی تۆبعامی هەولێر وەرگیراوم. دوای ئەوەش زیاتر حەزم بە بواری نەشتەرگەری جوانکاری و ڕێکاری بوو. دکتۆرم لە بەغدا تاوا کردووە. کاری کلینیک دەبێ شتی سادەی تێدا دەکەین، وەکو بۆتۆکس و فیلەر وە نەشتەرگەریەکان لە دەرەوەی کلینیک ئەنجام دەین، نەشتەرگەریەکانی جوانکاری. خولیا و حەزەکانی تو لە ڕێگە و دەرچەی زۆریان تێدایە و لە هەمووشیاندا لێهاتووی خۆی سەلماندووە. دکتۆریان پێم بڵێ تۆ ئێستا خۆت دکتۆریت، عادەتەن کاڵێن دکتۆر کاتی زۆر کەمە. تۆ چۆن کاتەکانی خۆت تەرخان کردووە بۆ بڵێن ئەو لێران لێرە گیتاری وشە بینم پێما بێ ئەم ئالەتانە هەمووی ئەزانی تۆ لێ ببێ. جێگا نەبووە بخوێنم تێیدا. دایکی بەڕێزم چەترێکی کردووە لە وەکو چەتر لە کەپرێکی کردووە لە دەرەوە لە بن کەپەردا خوێندومە. بە شانازیەوە ئەو شتە باس دەکەم. پاش ئەوەی کە هەدەفی پێشەکێکی کە بریتی بوو لە بەدیهێنانی پزیشکێکە بۆ بەدیهێنانی شەهادەی نەشتەرگەری جوانکار و ڕێکارێکە، دەستمدایە پەیکەرتاشی، دواتر مۆسیقا، دواتر ڕەسم لەگەڵێ. دەبێت کات بزی بۆی کە بگەیتە ئەو خولیانەی هاتە پێی بگەیت. چیرۆکی کازم کاکەوەیس جیاواز و سەرنجڕاکێشە. ئەو لە هەڵقوڵاوی لمی بیابانەکانی نوگرە سەلمان هەرچی دەکات و دێتە ڕێی نابێتە هۆی شکاندنی ئەو تینوێتیەی کە لە منداڵیدا بەسەر خۆی و خێزانەکەی داهاتووە، بۆیە دەیەوێت لە هەموو بوارەکاندا داهێنان بکات. چیرۆکی ئەم پەیکەرە باسی کارەساتێکی کورد دەکات بە دەستی ڕژێمی پاشی سەدام حوسێنەوە. خۆم لە نوگرۆ سەلما شیرم خواردووە بەهۆی ئەوەی کە باوک و براکانم کوردایەتیان کردبوو. سجن کراینێمە بەدیلگیران لە نوگرۆ سەلما. ئەو منداڵە تعبیرێکە لە خودی خۆمدا کۆم کردوتەوە کە چۆن لەوێ دەگیریم. دواتر کە لە نوگرۆ سەلمە دێینەوە بۆ کەرکووک بە عافی سەدام، لە کەرکووک بە دایک و باوکم وتووە با بچینەوە ماڵی خۆمان، وام زانیوە سجن ماڵی ئێمەیە. کازم کاکەوەیس پزیشکە، شێوەکارە، موزیکژەنە و دەنگێکی خۆشیشی بۆ چڕینی گۆرانی هەیە. تەنیا پەنجەکانی بۆ جوانکاری و نەشتەرگەری بەکار نایەنێت، بەڵکو دکتۆر کازم لە ڕێگەی جوڵە و بەهرەی جیاوازەوە دەتوانێت داهێنان لە بوارەکانی دیکەی ژیانی بکات، وەکو پەیکەرتاشی، وێنەکێشان، هەروەها میوزیکژەنی. ڕۆژان عەبدوڕەحمان، ڕوودا و هەولێر.